لەهەنگاوێکی نوێدا و بە بڕیاری جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان دیدارێکی لەژێر ناونیشانی دیداری گۆڕان ڕێکخست کە باسکردن بوو لە کێشە و گرفت و بابەتە فکریەکانی بزوتنەوەکە بۆ قۆناغی داهاتووی کاری سیاسی ئەندامێکی خانەی راپەڕاندنی گۆڕان دەڵێت پێویستە گوتاری سیاسی بزوتنەوەکە یەک بخینەوە و ئەو ڕەخنانەی لێشمان دەگیرێت بە هەندی وەردەگرین گۆڕان حزبێکی هامشینە بێت پێشتر یعنی بەشێکی گرنگ لە جوڵە جوڵەی شەقام جوڵەی لایەنە سیاسیەکان تەنانەت بەشێکی پێوەست بوو بە گۆڕانەوە بە ئەدای گۆڕان و بە قسەی گۆڕان و بە وتاری گۆڕان بەتایبەتیش لە زمانی کاکنەوشیرواندا ئێستاش گۆڕان ئەو هێزە گرنگ و کاریگرەیە بەڵام لەوانەیە خطابەکەی تا ئاسێک لاواز بێت و ئێستا جارێکی تر ئەمانەوەی کار لەسەرەوە بکەین کە گۆڕان ئەو حزورە بە هێزەی هەبێت لەنێو کۆمەلگادا و لە هەموو بوارەکاندا ئەو بوارانەی کە پێوستە بە هاوڵاتیەکەوە قسە هەبێت و لەسەر ئایندەش قسە هەبێت ئەمە بەڕای من هەنگاوێکی زۆر گرنگە و ستراتیژیەکی گرنگە کە ئێمە کاری لەسەرەکەین بزوتنەوەی گۆڕان بەشداری لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان کردووە و چەند وەزارەتێکی هەیە پەرلەمانتارێکیان دەڵێت ئامانجی نیشتیمانیان هەیە بەڵام بەپێی قۆناغەکە هەنگاو سیاسەتەکانیان گۆڕانکاری بەسەردا دێت بۆ گەشتن بە ئامانجەکانیان دیدی ئێمەوایە ئامانجەکان جێگیرن وەو ئامانجارش ئامانجی شخصی و حزبی نین ئامانجی نیشتیمانی لە پێناوی بەرژەوەندی گشتیە بەڵام پێویستە بەپێی قۆناغەکە تۆ هەنگاو سیاسەتەکە گۆڕانکاری بەسەرا بێ بۆ تەقیکردنی ئەو ئامانجە بۆ نمونە ئێستا ئێمە ڕەخنەی جددیمانەیە لە خاڵە سنووریەکان و سیستەمی گومرگی پێشتریش هەمان بووە ئێستا ئەم ڕەخنامان ڕێکخستووە تەنزیممان کردووە لە ڕێی وەزارەتی دارایی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانەوە ئەمانوێت تەحقیقی هەدەفەکەکەین واتە ئامانجەکە لای ئێمە نەگۆڕ و جێگیرە نەک ئەوەی من لەگەڵ چیا ئەمڕۆ ڕێکەوم بانی لەگەڵ چیا ڕێکەوم لە دیدارەکەدا جەخت کرایەوە پێویستە گۆڕان هەوڵ بدات ئازادی و دیموکراسی ببێتە سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان ئەندامێکی جڤاتی نیشتیمانی دەڵێت ڕەنگدانەوەی بەرنامەی سیاسی گۆڕان لە کارنامەی حکومەتی هەرێمدا دەبینن ئێمە لەسەر بنەمای ڕێککەوتنێکی سیاسی بەشداری حکومەتمان کردووە کە ڕەنگدانەوەی بەرنامەی ئێمە تێدایە بۆ ئەو بۆچوون و بابڵین کارنامەی ئێمە پێمان وایە دەبێت ئەرچی حکومەتە لەم قۆناغە جێبەجێکەین هەوڵمان کارمان لە ئاستی سیاسی لە ئاستی کاری پەرلەمانی لە دیبلۆماسی لە جەماوەری بۆ ئەوەیە ئەم بەرنمەیە جێبەجێکەین و هەستین بە برپسیاتی خەڵک کە خەڵک خەون و ئومێدی زۆرە بەوەی کە گۆڕان بەشدار بێ بۆ ئەوەی چاکسازی بکرێت بڕیارە دەر ئەنجامی گفتوگۆکانی ئەم دیدارە ببرێتەوە بۆ جڤاتی نیشتیمانی و لەوێ خاڵ بە خاڵی گفتوگۆی لەسەر بکرێت و وەک بناغەیەک بۆ کاری سیاسی داهاتووی گۆڕان سوودی لێوەربگیرێت و لە داهاتوشدا ئەم جۆرە دیدارانە لەلایەن بزوتنەوەی گۆڕانەوە بەردەوام دەبێت هاوژین جەمال کوردستان 24 سلێمانی